ڕۆژی عارفەیان بردین بۆ حەمام لە دوای حەمام شەوەکەی دەست و قاچیان لە خەناگرتین و لە پەڕۆیانەوە پێچا بەیانی هەڵەسا تەشکیان هێنا و دەست و قاچیان نەشتین یەکسەر دوایی نان خواردن ئێمە بەرەوبەر دەرکی سەرا ئەوەشتین لە بەر دەرکی سەرا حەدیقەی لێ بوو حەدیقەکە ئەسپ و عاربانەکان لەوێ ئەوەستان ئێمەیان سوارە کرد بە عانەیەک بوو شتێکی وا بوو سواریانە کردینیانەوەتان بین بۆ لای ورچە ڕەشەکە بە کانیسکانیان بردین ویان گەڕاینەوە ئەگەڕاینەوە بۆ بەر دەرکی سەرانەوە ئەوە ورچە ڕەشەکە بوو تەواو بەدەفلس بوو بە عانەیەک بشتێکی وا بووە ئەوێنە تەواو جێژن لای ئێمە زۆر خۆش بووە بە هەر مناسبەیەکی زۆر خۆش بووە چونکە ساڵی دووجار بۆ هیچ مناسبەیەکەمان نەبووە لەبەرەوە جلی جوانیان بۆ کردین قاپقاپشتی جوانیان بۆ کردین جێژنی قوربانتان پیرۆز بێ هەموو ساڵێکتان بە خۆشی بێوە سەرکەوتوو بن ئینشەڵڵا